زانا و کەسایەتی ئیسلامی دکتۆر مستەفا پێنجوێنی لە تەمەنی 92 ساڵیدا کۆچی دوایی کرد. دکتۆر مستەفا پێنجوێنی لە شاری سلێمانی و لە مزگەوتی حاجی قادری بێسەری نوێژی مردوو لەسەرکراو بە ئامادەبوونی کەسوکار و قوتابی و دۆستانی و بە ئامادەبوونی وەفدێکی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری کوردستان و دەستەی چاودێری و مەکتەبی زانایانی کۆمەڵ تەرمی ئەم زانایی کورد لە گۆڕستانی سلێمانی نوێ بە خەک سپێردرا. دکتۆر مستەفا لە منداڵیەوە دەستی با خوێندنی زانستە شارعیەکان کردووە و هەرزوو وەکو کەساتێک لە بواری زانستی فقه ناوبانگی دەرکردووە. وەکو مامۆستا لە مووسڵ و بەشێک لە شارەکانی دیکەی عێراق و لە وڵاتی قەتەر خزمەتی کردووە. ناوبراو نووسەری چەندین کتێبە لە بواری زانستە ئیسلامی شەرعیەکاندا. ئێمە بزانین کە لە دەستدانی عالم و زانایەکی گەورە بەڕاستی مەوت العالمی مەوت العالمی بەڕاستی کارەساتێکی گەورەیە. تەماشاکەی لەم 1-2 ساڵەدا زۆرێک لە مامۆستاکانمان وەفاتیان کرد و زۆرێک لە میحرابەکان چۆڵ بوون. بە ئەو مامۆستا بەڕێزانی کە لە ژیان داماون قەدریان بزانین، دوعای خێریان بۆ بکەین. ئەم مامۆستا گەورەی کە لە ناوماندا ڕۆی بەڕاستی پیاوێک بوو لە ناو عالەمی ئیسلامی و لە ناو جیهانی ئیسلامی و لە ناو وڵاتاندا قەدر و حورمەتی تایبەتی لێ ئەگیرا. زۆری تریشمان بۆ لەمە و پێش و لە ئێستاش لە مامۆستایانی ئاینی لە ئەهلی قورئان لە خەڵکانی تایبەت کە بەڕاستی لە ناو غەیری خۆماندا زیاتر ڕێزیان لێ ئەگیرێت. با ئێمە دوعای خێرکەین بۆ ئەم مامۆستا بەڕێزانەمان کە بەڕاستی وەفات و مردنی ئەم پیاوە گەورانە بۆ ئێمە بەڕاستی کارەسات و مصیبەتێکی زۆر گەورەیە. یەکێک بوو لەو مامۆستا دیار و دەستە بژێرانەی کە ڕۆڵێکی گەورە و جێپەنجەیەکی خێر و لە بەرچاوی هەبوو لە سەر ئاستی عێراق و کوردستان بە تایبەتی لە شاری مووسڵ مامۆستا نزیکەی 50 ساڵ ژیانی کردووە و لەو شارەیە توانیوێتی ڕۆڵێکی گەورەی هەبێ، خزمەتێکی گەورە وەکو مدەڕسێک، وەکو واعظێک، وەکو وتاربێژێک، وەکو کەسێکی خێرەومەند و چاکەکار و توانیوێتی ڕۆڵێکی گرنگی هەبێ وەکو مڕەبی. هەر لە سەرەتای لاوێتیەوە دکتۆر مستەفا کوردستان جێدێڵێت و دواتریش لە ساڵی 1994 لە قەتەر نیشتە جێدەبێت. لەو ماوەیەدا پێگەێنەری چەندین قوتابی بووە لە ناو دەرەوەی قەتەر و عێراق و میسر و دەستگیرۆیی مادی و مانەوی قوتابیان بووە. من لە ساڵی هەشتاکان کە لە بەغا ئەم خوێند ئاشنا بووم بە بەڕێزیان کە بەڕێزیان لە ئاستێکی بەرزی بانخوازی و دانی ئیجازەی عیلمیا بوو لە مووسڵ. لە زانکۆکان وانەی ئەوتەوە پسپۆر بوو لە بواری ئوسوڵی فیقا لە کوردستان ناسرا بوو کە جەنابیان پێنجوێنی بوون و پەناگە و جێگەی هەموو کوردەکان بوون کاتێک کە چوونەتە مووسڵ. ئەو قوتابیانی لە کوردستانەوە کە ئەچوون ئاشنا بوون پێی لە ڕێی ئەوەوە زیاتر ئەتوانم بڵێم کاریگەریان لەسەر دروست ئەبوو و ئەچوونە ناو ئیسلامەوە و حاڵەتێکی ڕۆحی بەهێزیان بۆ دامەزرا. بەڕێزیان لە میسرش بووە، کۆمەڵی سەرگوزشتەی زۆری هەیە، ڕەنگە ئێستا گونجاو نەبێت کە ئینسان بگەڕێتەوە، کە لە میسرش بووە، کەسێکی کراوە بووە لەگەڵ حاڵەتی ئیسلامیات تەفاعولی کردووە و کەسێکی میانڕەو بووە، هاوسەنگ بوو لە بابەتەکانە، لە بڕیارەکانە و پەیوەندیکی کۆمەڵاتی و ڕایەڵێکی بەهێزی هەبوو لەگەڵ هەموو کەسایەتە ئیسلامیەکانە. مامۆستا بریتی بوو لە یەکێ لەو زانە گەورانەی کە ئەتوانم بڵێم بە تایبەتی لە بواری فقیا و لە باری ئوسوڵی فقیا ئەگەر بێت و ئێمە ئاماژە بۆ دەکەس بکەین لە بواری ئوسوڵی فقا ئەتوانم بڵێم مامۆستا ژمارەیەکی بەدەستێناوە، مامۆستایەکی بووە لەو زانانەی کە لە بواری علمی حەدیثە من ئەتوانم ئەمە زۆر بەڕاشکاوە نەبڵێم. و کاتێک ئێمە قوتابی بووین لە بەغدا لە مەرحەلەی دکتۆرادا لە ساڵی 1995دا لەستەر مەقعدی دراساتی عولیایی کەڵە پیاوێکی وەکو شێخ حارس سولەیمان ئەظاری کە مامۆستای علومی حەدیث بووە، ئەو ئەی فەرموو کە ئێمە قوتابی دکتۆرا بووین، ئەوی پێوتین عالەمی ئیسلامی فەخر و شانازی ئەکا بە مستەفا پێنجوێنیەوە لە علمی حەدیثە. ئەگەر بێت و بۆ من بڕەخسێت ئەم کابرایە کە من باسیەکەم شێخ حارس ئەظاری کە باوکی سەرکردەی شۆڕشی بیست بووە لە عێراقا، خۆش یەکێک بووە لە هەرە زانە بەناوبانگەکان لە بواری حەدیثە. ئەو ئەی فەرموو ئەگەر من بوارم بۆ بڕەخسێت ئەوە ئەچم بە ئەژنۆوە لە خزمەت مامۆستای پێنجوێنیەدا ئەنیشم و ئەگەر ڕازی بفەرمێ من هەردوو پێکانی ماچەکەم، ئەگەر ڕازیش نەبێت هەردوو دەستی ماچەکەم. دکتۆر مستەفا پێنجوێنی لە وڵاتی میسر بڕوانامەی دکتۆرای بەدەستێناوە لە بواری زانستەکانی فقه و حەدیثدا ڕۆڵێکی گرنگ و گەورەی گێڕاوە، بەڵام دوجار
چرای پڕ خزمەتی ئەم زانە گەورەیەش کوژایەوە و لە دوای خۆی هەگبەیەکی دەوڵەمەندی بۆ جیهانی ئیسلامی جێهێشت و بەهۆی نەخۆشیەوە ژیاناوایی لێکردین. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.